هەتاو گەرمی کردووە و سەوزایی پانتایی دەشت و دەری داپۆشیوە. وردە وردە بەفری چیاکان دەتوێنەوە و دەرکەوتنی یای بەهاری لەژێر خاکە شێدارەکانەوە مژدەی هاتنی بەهاریان لەگەڵ خۆیان هەڵگرتووە. ژنانیش شەڕواڵەکانیان لە پێ دەکەن و ڕێیەکی دوور لە گوند دەبڕن تا دەست بکەن بە کۆکردنەوەی یای بەهاری و ژەمێک خواردنی بەسوود بۆ خێزانەکانیان دابین بکەن. زوڵەیخا و گوڵەباغ لەگەڵ سێژنی دیکەی گوندەکەیان لە گوندی مالومە لە ناحێی گاپیلۆنەوە ڕێگەیان بڕیوە تا سەر ڕێگەی گوندی یاخسەمەر بۆ مەبەستەی بەشی ژەمێک یا کۆبکەنەوە و بیبەنەوە بۆ ماڵەکانیان. زوڵەیخا دەڵێت هەرچەندە ماندوو دەبین با کۆکردنەوەی گیاوە، بەڵام چونکە ڕەنجی شانی خۆمانە پێی ئاسوودەین. گوڵەباغ و زوڵەیخا باس لەوە دەکەن کە ڕۆژانە لە کاتژمێر 6ەوە هەڵدەستن کاری ناوماڵ تەواو دەکەن و گەوڕی ئاژەڵەکان پاک دەکەنەوە، پاشان لەگەڵ ژنانی گوند بەڕێ دەکەون بەرەو کێو و پێدەشتەکان بۆ کۆکردنەوەی یای بەهاری. ئەو گیایی ژنانی گوند کۆی دەکەنەوە ناوی گێلاخەیە، یەکێکە لە گیابەهاریە خۆڕسکەکان. ئەو گیایە تەمەنی کورتە، لە کۆتایی مانگی شوبات و سەرەتای مانگی ئازار پێدەگات. ئەو تۆوەی لی پەیدا دەبێت دەیڕێژێت و هەرزوو لەناو دەچێت، بەڵام قۆناغێکی تەمەنی گیاکە گوڵێکی مۆر دەکات کە دەشت و دەردەڕازێنێتەوە. شێوەکەشی هەمان شێوازی بابە عەمرەی هەیە کە ئەو تاڵە و ناخورێت، بەڵام گێلاخە تامی خۆشترە و با چەند شێوازێک دروست دەکرێت. لاخەیە لەگەڵ گەرما لێنرێت ترشی تێکرێ ڕۆن و پیاز و ئەخورێ، بەس ئەمەیان تاڵە ناخورێ، من بابە عەمەری پێڵم. ژنانی گوند سەرباری قورسی ژیان و ئەرکی ماڵەوەیان پێویستە ئاژەڵداریش بکەن و بەیانیز و لەگەڵ دەرچوونی ئاژەڵەکان بۆ کێو و لەوەڕاندنیان گەوڕەکانیان پاک بکەنەوە و دانووکایان بۆ ڕۆ بکەن. ئێوارانیش بە هاتنەوەی ئاژەڵەکان دەست دەکەن بە دۆشینیان و لە شیرەکەیان ماست و پەنیر دروست دەکەن. لە وەرزی بەهاریشدا ژنان بە دەستە دەچنە کێو و پێدەشتەکان بۆ کۆکردنەوەی گیابەهاریەکان.